بە نسبەت کێشەی مە ئەمە تاکو ئێستا لە گوندی مە قوتابخانەمان لە پۆلی یەکی ڕا تا پۆلی دوازدەی عیلمی لێ بووە زۆر سوپاس حکومەتی دەکەین تا ئێستا ئەو مەکتەبەمان هەبووە بەڕاستی منداڵەکانمان لێرە خوێندنیان تەواو کردیە ڕۆیشتینە بۆ کولیە ئێستاش ئەو ساڵ مەکتەبی نۆ حەفت تا دوازدەی داخرایە ئەمە وەکو خەڵکی گوندی و باوکی قوتابیەکان داوا لە حکومەتی هەرێم ئەکەین، داوا لە وەزارەتی پەروەردە ئەکەین، داوا لە پەروەردەی چۆمان ئەکەین کەوا قوتابخانەکەمان بۆ بگێڕیتەوە. بۆ بۆ ئەوەی چەند معاناتەکمان هەیە، یەکەم ڕێگایەکەمان سەختە لۆ تەڵەبەی کاچۆی قەسرێ بکات. زستانان بەڕاستی سەختە لۆ مەترسی ژیانیان لەسەرە. دووەم داخستنی قوتابخانە ئەبیتە هۆکارێک لۆ چۆلبوونی گوندی. سێیەم تەئسیرات لەسەر قوتابخانەی سەرەتاییش ئەکات. لەبەرئەوەی خەڵکێک کە لێرە منداڵی هەیە لە پۆلی لە دواناوەندی بار دەکات حتمما منداڵی لە پۆلی سەرەتایش هەیە ئەو تەسیراتی هەیە و مەکتەبەکە تەسرا چۆل دەبی گوندەکە چۆل دەبی ئەوە هۆکارەکانن. زۆر ماڵ هەیە بەهۆی ئەوەی کە مەکتەبی لێ نییە بارەکا لەو گوندەی ئەڕواتە خوارێ جا هیوادارین لانی پێودار خەمەکمان لێ بخوا بەدەم داواکاریمانەوە بێت و پۆلی دوازدەی ئامادەی بین تۆش وەڵزێ و کە لە ساڵی لە ساڵی 1945 ەوە ئێرە مەکتەبی لێ بووە. پێشان دەیانگۆ کە گەر هەر شوێنێک دوو ماڵ بی ماڵی سێیەم مەکتەبە بەڵام ئێستا لە قسەکانی خۆیان پەشیمان بووینەوە ئێستا ئێرە چل ماڵە. لە پۆلی دوا ناوەندی بەشی عیلمی ئەو ساڵ 14 تەلەبەمان هەبووە. 14 تەلەبەمان هەبووە بەڵام بە هۆکاری وەی کە عەلەساس تێگەیشتی تەلەبە کەم بووە لۆیە هەندێک سەف هەبووە لەوانەیە تەلەبە بووبی سەف هەیە لەوانەیە نەمابووبی بەو هۆکارەی مەکتەبەکەیان داخست. وەڵا گرفتی ئێمە مەکتەب ناداخرایە دواناوەندی گرفتەکەش زیاتر ڕێگەی هاتوچۆمان نەخۆشە زستانان هەر مەسرەف گرانیشە لەسەر باو و داچی تەڵەبەکان لێرە تەڵەب مەکتەب بڕواتە قەسرێ مەکتەب کێشەمان نەبووە ئیدارەمان هەبووە مامەستامان هەبووە تقریبی چاردە پازدە تەڵەبەمان هەنا گوندە هەیە بە پێنج تەڵەبە بە حەفت تەڵەبە بە نۆ تەڵەبە دانەخرایە بەر داواکارین لەمە کە ئەو مەکتەبەمان لۆ بکرێتەوە گرفتەکی دیکەش ئەوەیە کاک خەڵک ناچارە لە گوندی بڕوا کە بەڕاستیەوە شتەکی زۆر خراپە گوند تا ئێستا هەرچەندە تا ئێستا بەرەو چۆلا چوینە بەڵام زیاتر بەرەو چۆل بوونەچن.